من وەستای سەعاتە، نزیکەی 40 ساڵە ئیشی سەعاتی دەستی و دیواری دەکەم. هەتا ئێستا نزیکەی پێنج شەش وەستای سەعاتن هاتیتە سۆران، ئیشیان کردەوە، بە هیچ بە چ هۆکارێک یان بۆیان دەرنێنا یان تەحەمولیان نەکردیە، ڕۆیشتینە. من کۆنترین وەستامە لە سۆران. وەکو پیشە برێ، ئەو پیشەی سەعاتسازی بژێوی ژیانی بە تاوی دابین بکە، بە تاوی دابین ناکە، بەزی پشت بە ژیان ببەستی، ژیان زەحمەت نییە. بۆ ئەوەی کە کابرا بلێ وەڵا من ئیشێکی دەکەم بۆم دەرناینی، ئەو ئیشێکە من دەکەم زۆر لە مێژە کۆنە بۆ من ماوەتەوە، حەزم لێیەتی، لەبەرێکە حەزم لێیەتی ناتەم واز لێ بینم. کابرا 18 ساڵ پێش ئێستا سەعاتی لە کنە من دانایە. وەختی هات سەعاتی دانا، زۆر زۆر زەعیف بوو. هات سەعاتی بردەوە، پاش 18 ساڵی قەرەو بوو. چەندی محاولە کە سەعات بەسەر دوو پەنجەی دانەڕۆی، هەند قەرەو ببوو. سەعاتی قەدیمم لە کنە، ئەو سەعاتە بوو نمونە لە ئێرانم چاک کردیتەوە، لە ساڵی 89 ئەو سەعاتەم چاک کردیتەوە. وەختی 99 گەڕام و عێراقێ، ئەو سەعاتەم لای جیرانی خۆ لە ئێرانی بەجێهێشت، ئەلەساس بیداتەوە ساحێبی، ساحێبی نەیبردەوە. جیرانەکە سەعاتی بۆ من ڕەوانەی کردیتەوە عێراقێ. کۆنترین سەعاتە لە کنە من، هەتا ئێستاش ساحێبی نهاتیتەوە. ئەو سەعاتە لە 2013 هاوڵاتیەک لای من بەجێ هێشتووە، تێچووەکەی 5000 بوو، 10,000ی دامێ. گوتی باقیەکەی کە هاتم سەعاتەکەی بۆمەوە باقیەکەی دەبەمەوە. مش 5000ەکەم، هەتا ئێستا ساحێبی نەهاتوتەوە ئەو سەعاتەی بباتەوە. سەعاتەکە نزیکەی 10 ساڵە لای من بەجێ هێشتووە. ئەو سەعاتە سەنگەسۆفە ڕووسیە، ئی ساڵی شەستەکانە، وەختی خۆ باپیرانمان بەکاردێنە لۆ باغەرێ، لە باغەرێیانە. ئەوە سەعاتە بە قورمیش ئیشەکە، قورمیشە کرێتن، ڕۆژانە قورمیشە کرێتن. سەعاتە کۆنترین سەعاتە، باپیرێ نەمە بەکاردێنا، لەنا باغەریان دادەنا. ئەو سەعاتە بە گورە بینی، ئەو سەعاتە بە گورە ئی 75ە. ئەو وەختی خۆ لە ئێرانێ وەستا بوو، ئەو سەعاتەم وەرگرت، هەتا ئێستا ساحێبی ناتە ببێتەوە. کۆنترین سەعاتیشە ئەو سەعاتە بە گورە. ئەوە ئی 2001ە، ئەوە ئی 2000ە لە کنەم بەجێهێشتینە، ئەوانش ناتینە ببەنەوە. ئەو دوو سەعاتە، ئەوەی زەردەکە ئی 71ە، تەمەنی 71، تەمەنی 71ی ئەو سەعاتە، بەس بەخۆی لە 92ی لەکنەم بەجێهێشتە. ئەوەی هەیە ئی کابرایەکیە، ئەو لە 2003 بەجێهێشتە. ئەو کۆنترین سەعاتی دیوارینە لە کنە من بەجیان هێشتینە. ئەو ئیشەی سەعاتسازی بەخۆم مەراق بوومە لە ئیشی سەعاتسازی. برێ بە تاوی ژیان دابین بکە، بە تاوی ژیان دابین ناکە، بەڵام لەبەر حەز و خۆلیایی خۆم کە زۆر لە مێژە ئەو ئیشەیەکە، لەبەر ئەوەی دەستم لێ بەرنابیتن.